وا لە عاشقی پڕتەوی سار کوڵمی ئاڵێ چاوەکەم سینەکەم شوعلە و بڵێسەی کورەی ناری هەیە وا لە عاشقی پڕتەوی سار کوڵمی ئاڵێ چاوەکەم سینەکەم شوعلە و بڵێسەی کورەی ناری هەیە. ئەو خۆش بڕاڤۆ زۆر نوێژم سوپاس. ئەرێ هیوا جان بەڵێ دەنگت خۆش بێ زۆر سوپاس. بەرزەکانت و تۆنەکانی ترشت و لەوانەیە لە تۆنێکی تر خۆشترت بوتایە چونکە بەڵێ. تۆزێ بەرز بوو بۆت بەڵام ڕێک بوو ئا بەلێ. من ئەڵێم ئەڵێم ئەز بەڵێ. دوێم بەلێ. زۆر سوپاس مەمنون. سێ بەڵێت وەرگرت. پیرۆزە. دەستتان خۆش بێت زۆر سوپاس. فەرموو کاکە فەرموو نان کاکە زۆر نان تۆ سوپاس. بیێرە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.